جو سات و سایەگی جۆ سایە کەمێ نەبۆ، سات و سایەگی جۆ سایە کەمی نەبۆ، مەرحەمەتێکێ هەر بەدەم نێبوو، مەرحەمەتێکێ هەر بەدەم نێبوو. سوورە وەراڵێ چنوورەرێ تۆنیێ، سوورە وەراڵێ چنوورەری تۆنیێ، با هەزار ساڵ. بەناوی خوای گەورە و میهرەبان. بینەرانی ئازیز، سڵاوی خوای گەورەتان لێبێت، ئاسوودە و کامەران بن. هاتوینەتەوە هەورامان بۆ تۆمارکردنی بەرنامەیەکی نوێی هەوار و هەورامانی. لەم بەرنامەیە باس لە کاری دەستڕەنگینی ئەکەین، لە نێو دەستڕەنگینیشا کاری دارتاشی یاخود دەستڕەنگینی بە دارتاشی. دیارە لە جیهانی کۆن، لە ڕۆژگارانی دێرین، لە جیهان بە گشتی، کوردستان بە تایبەتی و لە ناوچەی هەورامانیش بە تایبەتی تر، لە پاڵ سوود وەرگرتن لە کۆمەڵێک بابەتی تری ژیانا، سوود وەرگیراوە لە دار وەکو کەرەستەی ژیانی ڕۆژانە، بۆ نموونە ڕەنگە دروستکردنی قاپ و هەروەها کەوچک، تەنانەت شانەی سەر و کۆمەڵێک کەرەستەی تر کە بەکارهاتوون بۆ ژیانی ڕۆژانە لە دار دروستیان کردوون، جا گەر داری گوێز بووبێ یاخود داری توو بووبێ یاخود ئەو دارانەی تر کە لە ناوچەکە هەبوون و بەتەمەن بوون و وشک بوون، ئەمان بە وشکبوونیش سوودیان لێ وەرگرتوون و سنعەت و پیشەسازی و دەستڕەنگینیان لێ کەرەستیان لێ بەرهەم هێناوە. ئەمانەوێ لەم بەرنمەیە باسی دەستڕەنگینی دارتاشی بکەین لە هەورامان، کە دوو گەنجی جوان دانیشتوی هەورامانن کە براشن، لە پاڵ بابەتی و ئیشەکانی تریانە ئەو خولیا و حەزەی هەیانە بۆ کاری دەستڕەنگینی، هونەر و سەلیقە و توانای خۆیانیان لە بواری دەستڕەنگینی تاقی کردوێتەوە، کۆمەڵێک کەرەستەی جوانیان لە دار دروست کردووە و ئێستا ئەو دارانەی کەوا وشک ئەبن و بەکار نایەن بۆ بابەتی سووتاندن بۆ دەستڕەنگینی ئەمان بەکاری دێنن. بینەرە ئازیز و وەشەویسەکا چی بەرنامە و هەوار و هۆرامانی نەچنی ما بیدی دوێ گەنجی دەستڕەنگینی ناوچە هۆرامانی کە تاوان شا سەلێقۆ دەستڕەنگینی و هونەر و ڤێشا بوار و تەختە تاشای و دار تاشایەنێ تاقی کەراوە و چێوێ فرێشا وەش کردێنێ پسە کەرەستەکایان واچ بێ کەلوپەل و یانێ و مێزە و پنێ و چەمچە و ئیتر کورسی و ئانەی کە خەڵک حەزش نەشا یاخود داوا شاو نەکەر و تاوان شا سەلێقیوی جوان بەکار بارا. فرە دێر زەمان و هۆراماننە دارتاشی بیەن، جا ئیتر ئەگەر تووڵ و نەمامەکا بیە بۆ پێ زەمبیلەی و پێ ئا کەرەستە ساداتری کە بینی چنگڵەی و بە پا وەرزەکا بەکار شاردینی یاخود یاگو نانی و دمایی ئا دارا تەری کە وشکی بینی، جا گەر دارەکە تفی بیبوو یا وەزی بیەبوو یاخود ئەگەر پارچە نەرێو بیەبوو یان لقە وەنێو بیەبوو ئامێنی چەمچە شاچنە دروست کردن، هەر پاسە بێ وە قاپ و قاچاق شاچنە دروست کردن، قشان و قژای چاچنە دروست کردن، مێز و کورسی و یاگی نیشتێرێ و یاگوی جلا و یاگا و فرە فرە یاگ تەنانەت یاگۆ وتەی ئینێ هەم هونەرە هەم دەستڕەنگینیە هەم سەلێقەن سوودورگرتەیۆن چا نێعمەتۆ سروشتی کە دانش بە ناوچەکەی تاوانشا دەستڕەنگینی وێشا چی بارەنێ بەکار بارا وەروا سەلێقی و جوان وزا هەرمانە. هیوادارین تا کۆتایی لەگەڵمان بن، بزانین ئەمڕۆ لەگەڵ ئەو دوو گەنجە خۆشەویستە وەکو وێنایەک و نمونەیەک و ئاوێنەیەک بۆ کاری دەستڕەنگینی لە ناوچەی هەورامان بە گشتی و بە دیاری کراویش بابەتی دارتاشی، هەوڵەدەین کۆمەڵێک هەنگاوەکانی هێنانی دار و دواتر گۆڕانکاری کردنی تێدا کە چۆن ئەو کەرەستانە دروست دەکرێ ببینین و لەگەڵ ئێوەیا بەشی بکەین. چون هەوری بێ هەوەر دایم لەنگێڵێن، خوا چون هەوری بێ هەوەر. خاڵۆ خاڵۆ گیان دایم لەنگیڵێن جا دەروونم بیێن دەروونم بیێن. بەڵێ ئازیزان هەموو کارێکی دەستڕەنگیری تۆ پێویستە بە کەرەستەیە، دارتاشیش پێویستی بە کەرەستەیە، کەرەستەی دارتاشیش خودی دارەکەیە بۆی تۆ بۆ کۆمەڵێک بابەتی جیاواز بەکاری بێنی. بە دڵنیاییەوە وەستا دەستڕەنگینەکانی هەورامان سوود لەو دارانە وەرەگرن کە وشک بوون، واتە ئیتر ئەو توانایەیان نییە بۆ ژیانکردن یاخود بەشێک لە دارەکان وشک بووە، ئەمانێن دارەکان لێیەکەنەوە بە کۆمەڵێک کەرەستە و ئامێری با بڵێین دار بڕینەوە ئەمانە و ئەو دوو وەستا دەستڕەنگینە لێرەش ئامێرێکی تریان هەیە کە ئەچێتە قۆناغی دواترەوە ئەو دارەی کە ئیبڕێ بەکارینە لێرە من لێرە دارێکی وشکمان هەیە داری تووە وەستا مومین بەشێک لە دارەکە لێکاتەوە دواتر لە کاری دەستڕەنگینی بەکاریێنێ وەستا مومین وەرە لای منەوە زۆر جار باس لەوە کرێ کاری دارتاشی لەبەرەوەی تۆ کەرەستەی دار بەکارێنی بڵێ نەها ئەو جۆرێک لە گلێ یا ڕەخنەگرێ خەمی ئەویانە مەسەن دارێکی تەڕ بەکاربێنی خۆی وابزانم زیاتری ئەوەی سەروکارتان لەگەڵ ئەو دارانەیە کە وشکن. نا هەر ئێمە ئیشەکەی ئێمە بە هەر دارێکیش ئیش بکەین ئەبێ وشک بێت چون داری تەڕ بە کەڵکی ئیشەکەی ئێمە نایەت. یانی هەر خودی دارتاشی داری وشکی. چون سوودی لێ وەرناگرین ئێمە کە تەڕ بوو خواروخێچی تێ ئەکەوێت لە سنعاتەکە. یانی دوای کە وشک ئەبێتەوە تێگەچێ. بەس ئەبێ وشک بێ. بەڵێ ئێمە هاتووین ئەم دارە وشک بووە و ئەوە خەریکە دوو ساڵە بە پێوە وشک بووە هیچ سوودێکی نەماوە زەرەری نەبێت لەم عەرزەیە ئەمانەوێ بیبڕین و وەستا مۆمین زیاتر ئەوەندەی من بیستبێتم و دڵنیام خۆش ڕەنگە هەرم زیاتر داری توو یان داری با بڵێن گوێز ئەوانەی کە وشک بەکاریان هێنن ئەو دوانە بۆ سنعەت زیاتر نا خۆی هەر دارێک بۆ خۆی ئیشی خۆی ئەکات بەڵام ئێستا لە هەورامان زیاتر چی ئیشە؟ ئیشەکەی ئێمە زیاتر داری تووە و گوێز. داری توو گوێز. بەڵێ ئیتر کۆمەڵێک ئیشیش بە چنار و بە بیکاژاو ئەکەین ئەوەش هەر باشە سوورە چناریش بۆ. بۆ کەرەستەی کەرەستەی بۆ کۆمەڵێکیان ئەبێت بەس بۆ هەموو شتێک نابێت. جا بەس ئەمە بڕینی ئەمە ئێستا تۆ تۆ چۆن ئەمە ئەکەی یانی هەمووی ئەبڕی یا هەر بەشە وشکەکەی ئەبڕی یان. ئێستا ئەبێ ئێمە لە بنەوە بیبڕین و دوایی ئەگەر هەڵی دایەوە سەوز ئەبێتەوە. بەڵێ هەڵەداتەوە هەڵیشی نەدایەوە دارێکی تر لە بنیا لە شوێنیا نێژرێت و تەواو. دەی لەشێ ساغ بێ دەی بسم اللە بەس ئاگا لە خۆ بێ ئەمە ئاڕاستەی کەوتن و شتەکەی ئەوەش تەجروبەیە بێ وانیە ئەوەش لێی بزانی. ئەوەش بە تەئکید ئێمە چەند ساڵە خەریکی ئەم ئیشەین و تەجروبەمان هەیە لەسەر چونکە ئەمە سەنگە بۆ دیوا بکەوێت تەلبەنی هەیە یا لە شوێنێکی ترا ڕەنگە داری تری لێ بێ ئەمانە ئەوەش تەکنیکی خۆی یانی ئەوەش بە تەئکید ئەبێ ئەزموونێک ئەبێ لێی بزانی یانی لە خۆتەوە ناکرێ ئەزموونت نەبێت ناتوانی ئەم ئیشە بکەی یا خۆت سەقەت دەکەی یا دارەکە زەرەر ئەدا لە باخەکە یا ئیتر ئاوا. وەڵا مادام لێرەین ئەم خاڵە گرنگە با لەرەش نەڕۆین بۆ نمونە تۆ دارێکت بۆ پێشنیارەکەن یاخود دارێک ئەکڕی یا دارێکت ئەدەنێ وەلحاڵ هەر جارێک کە لێرە بەر لەوەی دارەکە ببڕی ئاوا سەیریەکەی لە مێشکی خۆتا شتێکت بۆ یەتە مێشکەوە کە ئەمە بۆچی باشە ئەم دارە هەر بە پێوە من ئەتوانم کە دیراسەی کەم بزانم بە کەڵکی چی یەت. یانی هەر لێرە بڕیاری یاوە تۆ بە کەڵکی چی یەت. ئەبێ لێرە بڕیار بدەی ئەگەر لێرە بڕیار نەدەی دوایی ئیسفادەی لێ ناکەی بەشی خۆت. یانی ئیلا پێش ئەوەی ببڕی ئەزانی بۆچی بەکاری یەنی. چون کۆمەڵێ لقی هەیە بۆ کۆمەڵێک ئیش بەکاریەت تۆ. ئەبێ لە مێشکتا بێ ئەو ئیشە پێشتر ئەبێ ئامادە و ئامادەسازی و کردبێ لە مێشکتا بزانی بۆ چی بەکاری یەنی. ئەمە داوناوە بۆ چی بەکاری یەنی؟ ئەمە ئێستا نیوەی ئەوە هێت بە کەڵکی سنعات نایەت ئەو لەپانەی نەبێت دوو سێ لەپی باشە بۆ قاچی مێز و بۆ گوڵدان و بۆ ئەو شتانە بە کەڵک یەت بەڵێ. ئەمڕۆ توانیم بگەینە ئەو مەرحەلە بەشێکی وەڵا ئەگەر نەشگەین ئیشی تر دەکەین. دەی ئیشەڵا دەی بسم اللە. دوای ئەوەی وەستا مومین بڵێین ئەو دارانەی کە وشک ئەبن ئیتر. ئەبنە دارێک سەوز نین دارەکەی بڕی نمونەیەک لە دارەکانەکە ئامێرێکی دروست کرد و حەزەکەم زیاتر لەگەڵ خۆی قسە بکەین بزانین قۆناغی دواتری کاری دەستڕەنگینیەکە تۆ شتێک لە بازاڕ بە حازری ئەیبینی چۆن گەشتوەتە ئێرە. وەستا مومین تەبعەن مانوو نەبی لەشت ساغ بێ بەڕاستی ئیشەکە زۆر قورسە. ئەم دوای ئەوەی ئەم دارانەت بڕی با بڵێن سەر لە عەرزەکەیان مەرحەلەی دوای ئەوە ئاگادار مس ئەم ئامێرەت هێنایە پێشەوە بۆم باسکەی قۆناغی دواتر چییە چۆن؟ ئەم دارە کە بڕیمان ئەوەی بە کەڵکی تەختە و سنعات یەت ئەیبینەوە دوکان ئەیکەین بە تەختە ئەوەیشی کە بۆ سووتاندن بە کەڵک یەت کە سنعاتی لێ بەرهەم نایەت ئەبەم ئامێرە وردیانەکەین لە باتی تەور وەختی خۆی بە تەور وردەکرا بەس من ئێستا ئەم ئامێرەم دروست کردووە لە باتی تەور بەکاری خۆت ئەم ئامێرە دروست کردووە داهێنانی خۆت بەڵێ بەڵێ ئەمە ئەم ئامێرە من ساڵی پارەکە دارێکی زۆرمان هەبوو بیرمان لەوە کردەوە ئەم دارە بە تەور ورد ناکرێ بۆ سووتاندن ئیتر هەڵسام بەوەی کە چووم لە ناوشارە ئەو کەرەسانە بۆ کڕی. بیرۆکەیەکت هات بە مێشکا و کەرەسەکانت کۆ کردەوە و. هەر بە شێوازێک بوو بیرۆکەکە کە قیاساتەکەشم نەئەزانی من چون ئێستا ئەمە کەموکورتی هەیە لەم سۆندانەیە زیاویان هەیە چون ئەو وەختە ئێمە قیاسەکەمان نەئەزانی بێ ئێستا دیسان دووبارە قیاساتەکە بە قیاسی خۆی دروستیان کەینەوە. ئیتر هەستام لەوێ لە ناوشارا هەمووی کەرەسەکانم کڕی و هاتم لە دوکانەکەی خۆما دەستم پێکرد ئەو شانسیەم بۆ دروست کرد و دواتر ئەو ماتۆڕم بۆ هێنا ماتۆڕەی مۆلیدەی 25 ئەمپێریە کە هەر بە بەنزین و بڵێن ڕۆن بە گازیشەکە بەڵێ بە گازیشەکە وینجەی گەڵابەی لەسەرە و ئیتر تەنکیەکانی هەمووی سێ ملیم ئەستوریانە و ئەگەر وانەبێت ئەمە ئەمە بتڵن ئەمە بتڵی غازە ئەگەر ئەونە ئەستور نەبوایە و یانی بە غاز شیشەکە نا نا هەر بتڵەکانم بۆ ئەوە داناوە بەڵێ بتڵەکان هی غازە کە ئەمە کردوومان گازێک تایە بەڵێ ئەمە گازە بە گازی شەکا خۆی ئیتر لێرە پێگاتووە لە دوو جەک و تا چەند حەجمی بڵین دار وردەکە حەجمەکە تۆ ئەتوانی زیادی کەی بەس ئێمە 50 سانتیم بۆی قاژی بەڵێ درێژیەکەی 50 سانتیم بێ ئیتر ئەستوریەکەی هەرچەند هەبێ وەکو بەرمیلیش بێ قاژیەکە کێشەی نییە بەس درێژیەکەی بێ 50 سانتیم بێت لەبەرئەوە ئەو قاعیدە ئێمە وا دروستمان کردووە 50 سانتیم زیاتر نەخوا. ئێستاش هاتووین ئەمانەوێ ئەم دارانە ورد کەین و ئیشی پێ بکەین. تەبعەن بینەران لە هەورامان بە تایبەت یەکێک لەو ئیشانەی زۆر زۆر بەڕاستی قورسە من خۆم کردوومە کە دار ئەبەیت بۆ سووتاندن واتە زەمانی زوو لە ئێستەشا کە بەداخەوە یانی وای لێ هاتوو هەرەبێ سوود لە کەرەستە کۆنەکان وەرگین بۆ گەرمکردنەوە پارچە پارچەکردنی دارەکان بە تەور یەکێکە لە ئیشە زۆر قورسەکان زۆر مانووە بێ هەر پارچەیەک هەر دارێک ئەبێ مەسەلەن لە ڕێی تەورەوە لە ڕێی هێزی ماسولکەوە بیکەی بە چەند پارچەیەک من ئەمە یەکەمین شتەوە لە هەورامان بینیومە دەستی خۆش بێ باوەڕ ناکەم کەسی تر هەیبێ لێرە یا دروستی ئەمە ئەمە دروست نەکراوە بەس لە سلێمانی وابزانم ئەوەی من بزانم کەسێک دروستی کردووە بە gearbox دروستی کردووە بە پرێس ئەوەی من پرێسە هایدرۆلیکە بەس ئەو ماتۆڕ و gearbox دروستی کردووە بزانم زۆر باش نین ئەوانە. ئەمە کاتی زۆرە بۆ گەڕێتەوە ئیدارەکان بە یەک قیاس و. بەتەئکید ئەمە یەک عەرەبانە مەکینە تا باربەنەکەی داری تێبکە بەم جیهازە بە یەک سەعات وردی ئەکا. ڕەنگە بە تەور بیکەیت بە تەور سێ ڕۆژ جات ئەکرێتەوە. ئەی باشە یاخوا دەستت خۆش بێت. یاخوا. دەی وەستا مومین ئادێ با بیبینین بزانین چۆن ئیشەکە ئەمە. ئەمە ئەم مۆلیدەیە خۆی سولفە بەس ئێمە لەبەر ئەوە کە ئەیگوازینەوە بەم لا بۆ لایە زۆر ئەزیەت نەبن بە دەست هەندلێ ئیخێنە ئیشوە. کورە ئیشی سێ ڕۆژ بکاتەوە بە سەعاتێ ئەو هەندلەش خۆمان ئەیکەین ها. وەڵا ئیشەڵا. بینەران ئەمەی کە بینیتان بەرهەمی کارکردنی ئەم دەزگایە وەسا مومین دە دەقە هەر ئەو نەوانە تقریبا دە دەقەیەک کارمان کردووە. یاخوا لەشتان ساغ بێت. تەعبەن ئەم دارانە ئەگەر پێشتریش باسمان کرد ئەگەر تۆ بتەوێ بە تەور بەڕاستی ئەمە شەخکەی زۆر مانوو ئەبی یعنی ئەمە ڕەنگە سێ چوار تەور زیاتری بەرکەوێ ئینجا وەکم یا جاری وایە ڕێکەوێ بە دوو تەور لێ بێتەوە. هەوڵت داوە ئەم دەستڕەنگینەی کە خۆت کردوتە لە پاڵ ئەوەی کە خۆشت ئیشی پێەکەی مەسەلەن بتانی ئیشی بەشێک لە هاوڵاتیانیش بکەی داوات لێ ئەکەن بچی ئیشیان بەڵێ بەڵێ ئێمە زیاتر کە ئەمە ئەوەڵەن بۆ خۆمم دروست کرد من هەر بۆ خۆم ئیشی ئا بۆ ئیشی خۆمم دروست کرد دواتر کە هاوڵاتیان زانیان ئەمە ئاسانکاریە بۆ ئەوانیش هاتن شتێکی خۆش بەڵێ هاتن داوایان کرد وتیان ئیشی ئێمەش بکە ئیتر جاروبار کەسێک یە داواکە ئێمەش ڕوون ئیشەکەیان بۆ باشە وەستا مۆمین ئەگەر با دابنێین پارەت لەبەر دەسا بێ توانی بیرۆکەکانت مەسەن بۆ نمونە ئەمە تۆزێک وا فراوانتر بکەی مەسەلەن ئیشی تۆزێ زیاتری بکە چۆن ئێستا ئەمەی هەموو کاراسانی کردو بۆ خەڵک جۆرێکی تریش کاراسانی بکە. بە تەئکید ئەگەر تۆ داهاتت زیاتر بێت لە ئیشەکەیا ئەتوانی بیرۆکەی زیاتریشت هەبێ و ئیشی لەسەر بکەی بەڵێ ئیشی باشتر بکەی ئەزیتر ئێمەش بە پێی داهاتی خۆمان و ئیمکانیاتی خۆمان ئەم ئیشانە ئەکەن من وەکو خۆم ئەمە کە دروستم کرد ئەوە وا دروستم نەکردووە کە شتێکی گەورە بێت خۆ هەرچەند گەورەشە بەڵام من هەر بۆ چونکم بۆ ئیشی خۆم دروست کردووە شتێکی بڵێم نۆرماڵە ئەمە. باشە گریمان ئێستا دوای ئەم بەرنامەیە لەم کاتەیا کەی ئەمە ئەبینن کەسێک ئیشی ئەمەیە ئیشی زۆرە ئەم دەزگایەی تۆ ئەبینێ پێی خۆش بێ ئەتوانی جارێکی تر یەکێکی تر لەمە دروست کەیتەوە بە کەرەستەکان یانی. تا ئێستا سێ کەس هاتووە داوای کردووە کە بۆی دروست بکەم من زۆر وەختم نەبووە وتومە ئەگەر ئیشت بەمە ئەڕوا ئیشەکەت پێی بکە و بیبە و بیەنەرەوە. با بڵێن ئەگەر ببێ بە بازاڕێکی تر بۆ ئیش کردنەکەت ئەمانە بەرهەم بێنی مەسەلەن بەرهەمێکی. ئەگەر شتێکی وا هەبێت ئاساییە یانی شتێکە زۆر سەهلە بۆ من کە. یاخوا لە سا بەس تێبینی شتێکم کرد وەسامون ئەگەر دارەکان زۆر ڕێک بن یعنی لێوارەکان تەخ بۆی ئەم بەشەی دەستگاکە گەر دیار بێ ئەم بەشە تەخت دەبێ پێوەی تر ئەمە ئاسانتر من لێرە کەمێک گرێم دروست کردووە بۆ ئەوەی کە بیگرێت اینجا ئەگەر تەختیش بێت جوانتر بەڵێ جوانتر پرێسیەکات ئەگەر تەخت نەبێت تۆزێ تۆ ئەزیەتەکە لە کاتی پرێسکردنەکەیا هەڵەسێتەوە ئەم دارە چەقۆکە نایگرێ بەڵام ئەگەر ئەم سەر و ئەو سەرەکەی تەخت بێ جوانتر ئەیگرێ و پرێسی ئەکات. یاخوا دەستی خۆش بێ. با ئەمانەی ئیشمان پێ نەبوو وامان لێ کردن ئەوانەی کە ئیشمان پێیەتی ئەو دارانەی تر ئەوە ئەچینەوە دوکان ئەوە ئەچینەوە دوکان ئیشەڵا ئیشێکی لەسەر ئەکەینەوە. خاس بزانە بی حاڵم بەو حاڵێ خاس بزانە بی حاڵم بەو حاڵێ. بەڵێ ئازیزاچنی مامۆستا هێمنی بەردەم وی کەوێڵە وەشێنە نیشتین مێرە هەر دەربارۆ دەستڕەنگینی و بە دیاری کراویچ کارۆ زیاتر مەبەستمە دارتاشیا یاخود ئا بابەتی دارتاشینە دروست کریا مامۆستا هێمن لەشت ساغ بوو پاڵ و پەروەردەکردەی زاڕۆڵا و خزمەتکردەی بە کەرت و پەروەردەی هۆرامانەنێ سەلێقە و حەوسەڵە و دەستڕەنگینی چڵ دەستدانەنێ ئینێ هەر بە حەزڵ چ. وەڵا ئینە وێش ئی نوعە هەرمانی فرەتر گێڵەوە پێ حەزی. ئینسان کە حەزی جە چێوێ بی ئیتر ڕەنگا گۆش نەوە بە پیشەکەی چێشا. بە تایبەتی مەسەلەی هونەری و دەستڕەنگینی و پیشەگەری. مامۆستا ئێمە ئینەی جور چا هەرمانە یانی مەسەلەی جا حەزی. جا هەر پادام حەزەکە فرەم یانی ئا دارتاشی واچمیە ئیسەی سنعەت و داری هەم مشۆ حەزڵ بوو هەم بەڕاستی هونەرە یانی سەلیقە، پەسەن بەڵێ، سەلیقە سەلیقەش بوو گەرەکە. هەم فکرەیشش گەرەکینی. بە تەبعەن ویش وەڵی ئانینێ کە هەرمانەکی پیشەن و مەسەلەن هەرمانێ وەێ دارتاشی و ئینە هونەرە وەڵی گرچی وینە هونەرە مشۆم هونەرڵ بوو پێی چونکە گر بە قیاسات و بە مەتر و بە هەر هەرمانێکەری پێویستش پی هونەری هەن حساباتی هەن بەڵێ ئینە وەڵی گرچی وینە جەکر چوی مهمتەرە مشۆم ئینە مەشک تەنێ یان دیزاینڵ بۆ پێ ئاچێوە ئینجا تاوی هەرمانەکی دروستکەری ئا کەرەسەیە بە دەست باری. مامۆستای من هۆرامانەنێ ئەچمە گیڵمە پێ کۆنی وەڵای نێ پلاستیک و شوشێ و کۆمەڵێ ئەلەمنیۆم و فافۆن و مسوچێ و بێ خەڵک فرە زووەن واچمێ سەروکارە شەنی داری بیان ئاسانتر تاوانش بە تایبەتی مەنتیقە هۆرامان بەڵێ جا من جە قەدیمیەکاوێ ماوە فرە و جارا گۆشۆ بیانە واتن شا هەورامی سەرو تەوەنی ڕەقێ وە وێ ژیونۆ جا مەبەست چی قسەی یانی ها ئینە مەبەست مەبەست شابیەن چی قسەی یانی تاوانش گر کەرەسێوە وێش دروستش کەرو یانی گر پیشێوەش بیەن هەوراماننێ. هەورامیەکی مەسەلەی زیرەکیشە، مەسەلەی فەنیشە، هونەرشا بیەن، تەبعەن مەسەلەی جلوبەرگی نە وێشا تاوانشە جلوبەرگ وەشکەرە ئینە پیشەوە هەر بە دەست هونەر و هەرمانە و دەستینە مەسەلەن کڵاش و کۆمەڵێ کەرەسەی تەرێ شانەی ئەشیا و دلیانەی قاب و قاچاخ گر قاب و قاچاخی بەدار وشا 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 کرد ینی مەسەلی هەرمان و کشت و کاڵی بڕێ هەرمانی تەری بێنێ مەسەلەن هەر بەدەست ینی کەمترین پەناشا بەردێنە پەی دەرەوەی پەی پەی چیوی پەی کەرەستە و ماجا هەر هەورامانە نەواتەشا تەوەنەوە زمسانی ورگێرە دەردەوە هامنی دەردەوە هامنی وەرو بەڵێ. جا ماچۆ یۆ دارێ شا بڕێ واتە بێژ توڵەکا کەروو بە واچ پێ زەمبیلێ مەسەلەن ئەوی تەری کەروو بە چەمچە ئینێ کەروو بە پایە ئینێ کەروو بە مێز یانی تابێ واچمێ جا داری گر کەرەسێ وەتاری دروست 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 ئایسە مەسەلەن دار گر هەرمانێژ چەنە چەنە وەش کریو بەڵام سەلێقەش گەرەکە هونەرش گەرەکە مانیایی چش گەرەکە ڕاستی یعنی ئیسە ئێمە مەسەلەن ئەگە گەرەکما بۆ هەرمانێ کەرمی تەبعەن وەڵێ گر چوینە ئینە دارەکە هەری ناپێوم شۆم بڕێژ گەرەکە بڕیەکەی و مەسەلەن قیاسەکەی حازرش کردی و وا ڕایەکەی کە بەریش تا دوکان ئینە جەگر چوی قورستەرە یعنی قورسترین هەرمانە فرە و جارە سیارە نییە ینی یا گێرە دار سیارە مەلو لاش فرە و جارە لوێن مشۆفڵما بردن جادەما وەڵی وڵیان دارەکە و جادەما بردن پیاگەکی تا ئاورینەی بە فلات یان بە شۆفڵ شۆفڵوچی و دارەکە باچکە ئەی دارە قورسە بە هەرمانە و نەفەری نییە ینی خۆ نەفەری نە نییە مشم ڕایە بۆ مەسەلەن سەیارە بلۆ واگە و دارەکەی باریۆ پەی دوکانی کەریش کەرەسێ. ڕێ باس وینەی کێ ناو هەورامان دەس ڕەنگینی نی. وینا بم شانۆ و تەنانەت قژ ئاردەێ جهن و چەمچە و دۆی و گێرە ئیتر پە قاپ و قاچاقێ. برادەرێ و ماچۆ خاسا شمە چۆ لاو ماژدەی هەورامان ژینگە دۆسا و نەمامی منیە دێ و دار پارێزن دێ و باغ منیە دی چی لای چۆ ماژەی جە داری گرچ دروس کەرم ئێ مشۆ دارەکەی بڕی. واتم نا ئا داری کە ملا سنعەتۆ بەشێش نییە کە ژینگەکەی نا ڕاستە ئەوێش کە تۆ دەسەدان ئی هەرمانی پێیانی دەسەدان هەرمانەکی بلی هەر دارێ یاوای لاش و مەسەلەن ئا هەر دارێک مەیلڵ بوو بڕیش پاسە نییە ئینە ئێمە کە دارێ گەرەکما بوو بەکارش بارین پێی سنعاتی وەڵی گرچیوینە ئەگەر بەری بۆ ئێمە هەر موچیاری کابرای کەرمی کە نەبڕۆش ئەگەر ڕاژ نەگرتێ بۆ گوناحا بڕیش ناوینە ئەگە تەڕ بۆ مەسەلەن بەڵام بڕێ داری هەنێ ناچارین وشک یەن. ئەنە هیچ داری وشک هەر مشۆم بڕیو ئینە هیچ بەڵام داری تەڕی کە بڕیو بڕێشە مەسەلەن کابرێوە یاگەیانێ وەژەن کە گەرەک شاکرۆشە یانێ داریش چەنەنی ئێ خو ئیدارە نەبڕیو مەکریو بەیانێ ئیتر تۆ ئا مشم ئیدارەیە بڕیان بڕێ داری هەنێ تەمەنێ شاکردن یانی ئا ئا بڕیشا و مەسەلەن دیسان ورم لاوێ یان پاڵ شەنێ نەمامی تەر من یەی ئینە مانا ژاین یەنە تۆ دەسەدان یەرمانی بلی هەر دارێ ئامادەستەوە هەر دارێ مەیلڵ بی باوەس و ئینجا مامۆستای من هەر بازە دارێ تەرێمانێ هۆرامانێ هەر بە نیەت و چەنی ماچی ئانەی من ریا کە سەبای وەخت وێژە ها پێ سەقف و یانا بان و یانەی شاپەنێک باچم دار چنار چنارش ماچمی لاوێ زانم. ئینیش دیسان و هەر بەکار مەیاوە پس نیا پێ تەختەی و پێ بازە کەرەساتێ. ئیسە ئانە عەرز کەرێنێ ئیسە بڕێ دا هەر دارێ پەی سنعاتێ بەکار مێ مەسەلەن دار و چناری کەمتەر مێزەش چەنە وەش کریو دار و میکۆڵی هەر مێز و کورسیش چەنە وەش مەکریو یانی دەردەو ئانەیە مەوەرو چکە ئاوی فرێ ورچنە و پەی بڕێ هەرمانا دەردە بەس بۆنەو ئانەیەو دارێوە چنار و میکۆڵ دارێوە سوکا پەی تەختا عالا. یان پەی دروست کردەی سنوق و هەنگا عالا پەی بڕێ چیوی بەکار ژمارمێ ئێمە ئینێ یان چنارێ ئەگە مەسەلەن کوچێ قایم بۆ هەر بە قیاس و یانا جاران کەرێنێش بە دارە ڕا بەڵێ پەی دارە ڕای بەکار ژماری و پەی دروست کردەی سەقف و یانەی ئینێ ئینێ بەکارن بەس ئەگە تو گەرەکە بۆ مەسەلەن مێز و کورسی و قاپ و قاچاخ و بڕێ دیکۆرات و یانێ و کۆمەڵێ چی و گەرەکەوە بۆ ڕازیەوە و مەنەوەێ زیاتر دار و تفێ و وەزی بەکار دار و تفێ و وەزی ئەی ڕێک کەوتن مەسەلەن تاوان من دڵنیانە هیچ هۆرامی و زێڵش نمێ مەسەن دار و وەنێ بڕۆ هەر یەم هەم کەمە یان دار و نەرەی یان پەڵگەکێ بڕیا مەگەر ئانی هەر ستوماچی ئاویر کۆتە بۆ وشک بیە بۆ یان پارچێ و کۆتەرێ و چێوێ بوو ئەگەر ئینێ بلا لێ سنعەتی بەکارەوە یا چ شاچنەوە چونکە دارێ بچێت تایبەت و نوخبێنی. دار و وەنێچ و دار و نەرەیج هەردووی دارێ دوێ دارێ فرە مەحکەمێنی. و جگە مەحکەمیەکەی ڕەونەق و نەخش و نەخش و دیکۆرێ تایبەتیشە هەن جەدارای جەدارای تەری فرە جیاوازە یانی تۆ ئەگەبەی دار و وەنی مێزێشتەنە وەشکەری دیکۆرێ وەژەن یانی هەر حەزکەری تەماشەش کەری یانی پسێ دار و توێ و توێ وەزیش بەر مەشو. فرە مەنوی چۆ. ئینجا فرە ئا مەحکەمە و دارێ فرە جەڤ وەزێ و توێ فرە مەحکەم تەرە بەڵام کەم دەسگن و دەسکەوتەکەی چشە یەکەم ئینا یا گێوەنێ مەتاوی باریشو ئەگە بڕیشش مەتاوی باریشو یانی تۆ ئێمە گە دارێ بڕنێ دار و دار و وەنێ مەگە وشک بوو بڕیش. نا هەر گوناحە تۆ داروەنی کۆمەڵی ئیسفادەیش هەنی مەسەلەن وێژەنش چەنە کریۆ قەزوانیش بەکارمە یا پەی تەزبێحا بەکارمێ فرە ئیسفادەی فرێژ هەنی بەڵام ئەگەر دارێ مەسەلەن چانێ سوتفە وشک وشک بیە بۆ یان وای دار نابۆ کۆمەڵێ چێوێش چەنە بوو ئینە ئەگە پاسەیش بوو حەت ڕەنگانە تاوی باریشو چکە ئینا یاگیەوەنێ فرە سەختان نمێوێ ئەگە بێچۆم شۆم کەریش پارچەی گولانە گولانی ئانەیش ڕەنگە پەی بڕێ هەرمانا بەکار بێ. فرە عالا باس و دەس ڕەنگینی. تقریبا یعنی هەورامانن سەلێقە وردەکە بە عام کوچە و گردی مانە هەن هات لێ بازێ مانە تۆخ بێنەوە سەشمە و دەست دادان و هەرمانەکەی. زەمان و زووی ڕەنگە کۆمەڵێک کەرەستە و پێویستی بیە بۆ وەسایل وەردەست نەبێ و بە سادەی بە کۆمەڵێ کاردی و واچمێ ئامێرێ تەرێ سادەی بە ترێشتە و ترێشتە و چی و چێ و بە مشاری دەسی و ئەپی شێوا ڕەنگە هەرمان کریە بە ئیسە چێژ ئیسە چێ ئیسە ڕاستی ئیسە نەکار ئاسانی ئامان بەڵام ئی هەرمانە و دارتاشیە خەریکا کەمە بۆی. هەر هەر بە عام بە عام مەنتیقە و هین و کار ئاسانی خەڵک فرەتر گەرەکش نییە وێژمان و ڕاستی پلاستیک و شوشەوات و ئاسن و ئینەیە بەکار مارو جیای دارەکەی چکە دار هەرمانێ دەسیێنێ سنعاتێ دەسین گەرەکش نییە فرەمانی و پۆشۆ یاوینە اینجا جاران قیمەتی تەریش تا طبعا چکە ئیسە تۆ ئەگە گەرەکەوە بۆ مەسەلەن کورسیە وەشکەری ڕوێ ڕۆتاقێش بەنەم شو یەک کورسی بە دار وەشکەری ئەی ڕۆتاقێوە تۆ هەرمانە کەری خۆ کرێکاریش کەری 50 هەزار شۆم دوا بنێ هەر کرێکاری کەری اینجا بە دەرجە وەسایلەکەی و بە دەرجە هەرمانی تەری. بەگشتی ئی ئیسە باس و ئیسەی کەرمێ هەم لاوێ تاو هەم ئانەی مەعلوماتە بۆ سەر و هۆرامانی بابەت و دارتاشی زیاتر چ دارە ئیسە فرە باوە و فرەترین چێ و ئیسە گرنگیش مێدێ پەن چێش دروس کریو. ئیسە زیاتر خەڵک پەی باخچە و پەی مەسەلەن حەوشە و پەی ئی کۆمەڵە چێوە زیاتر دیکۆرات بەکار مارۆ ها مەسەلەن مێزە و ئا بەڵێ مێزە و کورسی و دیکۆر و گوڵ و چێوی ئی چێوا خەڵک فرەتر گرنگی پێ چێوامۆ بەڵێ ئینجا پۆسەتەر چێوێ تەریش مەسەلەن یانە بیەن ئامان بە کامل یانەکە مەسەلەن مێزەو تەلەڤزوێنی مێزەو لە ڕاستەو قەنەفەی تەپڵەکی ئی چێواشە گر واتەنش پێما وەش کەرە پێی پێ یانەی ئا. ماوەێ تەنانەت سەعاتێ دیە سەعاتە بەڵێ سەعاتە وەش کریۆ جام وەش کریۆ ئەگەر تاقەت بۆ مەسەلەن شانە و دۆڵە و چێوێ مەسەلەن بەس ژناوێ تا هەنێ هەنێ بەس خەڵک فرەتر پەی دیکۆری و جوانی بەکارمارۆ پەی ئانێ بەکار شانە مارۆ هەرمانەش پەنەکەر و ڕاست فەرماوی. یاخوا لەشتا ساغ بوو ڕاستی دەست ڕەنگینی هەورامانە فرێنی یانی یۆ چاچێ واچە یاگەی دڵبەشین کە کۆن دارتاشین بەڵێ دارتاشین من یانی زۆن ڕاکەرە چەمچێ و دۆی هەن کە بە دار تۆش بنم وەری تامێ تایبەتی فرە وەشژە ئا هیوادارنا هەمیشە بەردەوامی بیدی لەشتا ساغ بوو مانی نەبیدی. بابەت و دارتاشیش بەڕاستی قسەی فرەی ورگێرۆ یانی گەرەک طبعا گەرەکەوە بلی وردەکاری و فرەش گەرەکە. هیوادار نا بەردەوامی بیدی لەشتا ساغ بۆ و بە دیاریکراوی حەز کەر و بوێت مەسەلەن ئا کەسێ کە داواوە نەو شمە کەرە مەسەلەن چنی پێشمە وەشتەرە هەرمانەکەی وێ تا فکرەکەی واش دێ یا مەسەلەن یۆ بێ فکرەکە تا پەنە واچوو یا وێش چێشش گەرەکا واز بار و بە سەلێقۆشمێ بە حەز و ئاوی و بە سەلێقۆشمێ ورانی هەرمانەکی ها ئیسە بە دروستە بە هەمکاری هەردووی لا ئەمە بەس ئا ئیسە فرە و جارا ئی هەرمانەی پێسەنە قوماش بڕیای جا خەیات ئەگە قوماشەکە بە ساقی بۆ مەسەلەن وەڵێ ئاینە بڕۆژ هەرچی واچی پێم وەشکەرێ ئەپاسە پێ وەشکەرو بەڵام کە قوماشەکەش بە چێوێ بڕی و سەقەت بی ئیتر دەردو هەرمانێ تەرێ مەوەرو ئی هەرمانێچە پاس نێنێ یانی تۆ دارەکە کە کەریش بە تەختێ بە تەختەیی مەنەوەی ئەچی حاڵەتەنێ هەرکەس هەرچیش گەرەک بوو تای تای پێش وەشکەری بەڵام کە مەسەلەن تۆ ویڵ چێوێ وەش کرد ڕەنگە کابرا ئاچێ وەشە بە دڵ نەبوو. فرە جارا ئێمە سەر و تەڵەبیاتی چی بۆ شکە. یان ئێشمە دوکانەکە نە مدردێ تا مشتەریە بێ یا کەسێ بێ واچو ئینەم گەرەکە. بەڵێ چی ئەم گەرەکە ئیتر یان ڕسمێش پەنەن واچو ئەپی شێواز و ئی ڕسمی ئینەمە پێ وەش کەرێ یان قیاس و چێوەکەیش پەنەن ئیتر ئێمەیش وێما سەلیقەما هەن دەربارە ئا چێوە چێوەکەش بەڵێ پێ وەش کەر بێ. یاخوا دەستا وەش بێ. بەڵێ بینەرانی ئەزیز ئەوانەی کاری باغداریان کردووە ئەزانن ئەم بەشانەی توڵی هەنار زیان ئەگەیەنن بە قەدە ڕەئیسیەکەی با بڵێن سەرەکیەکەی دارەکە ئەبێ ساڵانە لا ببرێن جا وەستا هێمن مامۆستا هێمن ئەمڕۆ لە پاڵ لێکردنەوەی ئەمانەیە کە ئەگەر هەڵە نەمبڕی مامۆستا هێمن ئێ باشە ئەم توڵانە کە لێکەنەوە دوو ئیسفادەکەی هەم دارەکە ئیسراحەتەکە تەمە لەبێ لی بزانی زۆر دارەکە ئەزیەت نەی وابزانم من ئەگەر هیوادارم خراپم نەکردبێ هەمیش لە هەورامان شتێکێ پێ وڵترێ چنگڵە زۆرتر بۆ ئەو کەسانەی کە بڵێن باخی هەنجیریان هەیە یاخود ئەو بەروبوومی ترێ و کۆمەڵێک بەهێ و هەرمێ و ئەمانەی تێکەن شتێکی جوانە واتە دیسانیشەوە سوود لەمە وەرەگرن بۆی نەبێتە بە باژیل و شەخەڵێک فڕێ بدرێ زەمبیلە با بڵین چنگڵی لێ دروستەکرێت کە ئەمە دیسانیش هۆرەچێتە قاڵبی کاری دەستڕەنگینی و جۆرێک لە هونەری بەکارهێنانەوەی دار. ڕاستە ئەمە تاشینەکەی زۆر نییە بەڵام دیسانیش هەر بەکارهێنانەوەی ئەم توڵانەیە بۆ دروستکردنی بە زمانە کوردیە بازاڕەکەی خۆمانەوەی پێوتێ سەبەتە و زەمبیلە و ئەمانە ئەمان بەڵام لە لەم توڵی دارانە دروستەکرێ بەس ئەبێ لێی بزانی لە خۆتەوە لێی نەکەی تۆ بۆی زیان بە قەدی دار هەنارەکە نەکەوێ. تامان ئەمە لە مامۆستای من لە شاخیش تاڵەوام تاڵەوام وام جۆرێکە لە دار یان نوعێکی دارە بەس دارێکی سروشتیە توڵێکی لەم شێوەی هەیە بەهێزە ئەویش بە هەمان شێوە توانای چەمانەوەی هەیە دیسانەوە ئەو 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 بەشەش بەکارێنرێ هەر لە بواری با بڵێن کاری بەکارهێنانی دار بۆ دروستکردنی زەمبیلە و کەرەستە و تەنانەت لەباتی تەشتی نان با بڵێین ئەوەشیان هەر بەکار هێناوە. داری ئەرخەوانیش ئەو تایبەتمەندیەی هەیە توانین بڵێین ئەو سێ چوار دارە کە ئەم توڵە ناسکانەیان هەیە توانای چەمان چەمینەوەیان هەیە بەکاری هێنرێن بۆ دروستکردنی سەبەتە و زەمبیلە و چنگڵە و ئەم بابەتانەی تر بەس ئەبێ قەدەکە پاک بکرێتەوە بەم شێوەیە تا حەدی ئەوەی کە توانای چەمانەوەی ئەمەی بڵینتر زیادەیە بێ لا ببرێ ئەم بەشەی بەکارێنرێ بە تایبەت ئەوەی کە قەدی مامۆستا هێمن بۆی باس کردم وتی ئەم قەدە ئەستورەی خوارەوە باشترە بۆ بناغەی ئەو زەمبیلەیە یاخود ئەو سەبەتەی دروستیەکەی زۆر باشترە ئەبێ بە تەڕیش دروستیکەی کە وشک بوو چونکە توانای چەمانەوەکەی نامێنێت دوایش زۆر محکەم و جوانە بێت تامەن ئەیبینین دواتر بزانین چۆن بۆمان دروستەکەن. سایە کەمێ نەبۆ سات و سایەگی جۆرێ سایە کەمی نەبۆ مەرحەمەتێکێ هەر بەدەم نێبوو مەرحەمەتێکێ هەر بەدەم سلام علیکم. علیکم السلام. مامۆستای من ئەجۆ وەسا مومینی دەستا پنە کرد. وەڵا خەریکی ئی چنگڵێنمێ ئێمەیسێ. ئینێ زوو چەر پێسە وەش کریان. زوو ئەپی حسابە نەبیەن ئی وێڵ ئاردەنە نەیان. ئی قاڵبەشا دروست نەکردن زوو بەڵێنە بازنێ وەشا کردن دوێ بازنێ پەی قاڵب و هەرمانەکی و جا ئیتر دمایی دەس شاپە نەکردن بەس ئینە ئاسانکاریە پەی ئا کەسی کە گەرەکش بوو ئی هەرمانەی کەرو من ئی قاڵبەمە دروست کردن ئەپی تەختەیە و ئیتر ڕەحەت مڵ دەسۆ. بیرمە جاران جم توڵەکی چەقنینی واچمێ ها زەمینەکەی هەڕ زەمینی ئەرێ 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 ڕاست وڵا فکری بی عالای نە هەر یانی وێڵ ئاردەنی فکرێ چە یان پێی بەش و سەری پێ دۆرەکاش تا ئاخیر باریکی جەر ئیسفادەش نەکەری. بەڵێ تر توتاوی ئاوای ئاستێوە دە پانزە سانتیمی بەرز بێیەوە هەر. توڵە ناسکەکا بەکار. تر تاوی کوچێ بەرز بیۆ. کەنیشۆ پۆ هینەکەیۆ. پۆ هینەکەی واچمی بەڵێ چنگڵەکەی نا نا پۆ پنەکێوە. ئینە گەر ئیسراحەت نیشیرە وەڵێ نە توڵەکە. بڕیێمە ها مامۆستای من دمایی پێسە پاک شاکەری بەکاردی. نە چ نەش پنەم شۆ یۆ وەشکەری واچمێ. وەڵاهی خۆی نە هەرمان و تاقەتی نە ئیتر ڕەنگە دنێ نیم سەعاتێ وەش پنم شۆ زیاتر کەمتر ئەپەسێ. تا توڵەکێش تازەی با و ڕێکی و نەرمی و عالی با ها چنگڵەکە زەریفتر تا نەرمتر بوو زیاتر مۆ دەسۆ وەروانەی کەمتەرمانی تۆ. ئەی وەسا مومین ها تاڵەوامی هەنە کەشۆ. بەڵێ ئەوانەی ژێر بەکارمێ. یەکێ زەریفن ڕەنگێ مەلە و خەنەی تقریبا قاوەی قاوەی کارێ. هەرمان ئای وەشتەرەنە تەجربەت کردن نەرمتەرە نەرمتەرە وەشتەرین کریوە. بەڵێ سەبەتەش وەشتەر زەریفتەرە چون بە حوکموانەیە نەرما لۆچی کەمتەرش شەنە دروست بوو. دروست بوو. ئینە وەسای من ئینشا مە چڵنی. ناتر ئینە هەرمان واپینەی نێ وش دمای. چاق قتن ئانێ. ها. یە دمایچ کە تەمامیا قەراخکاش ڕێ کەریەوە واچمێ. دمایی تەمامی ها پارچە زیادە واچمێ. پێما بەر معلوم بۆ شێشە. ئانەش واچمێ کە فرە قایما پێ سەری بڕیش خاسە. ئینە ئی چنگڵێ زوو فرەتر هەر پێی من ئانەی هینم کردە بۆ هەر تقریبا ها هەنجیر و چی و هەر زیاتر پێی هەنجیرا و بەڵێ پێی هەنارا هەنارچنیە ئینە بە گەورەی دروست کریا پێی ها یانی چانە کریو بازنەکە فراوانتر بوو واچمێ گەورەتر بوو ئینەکەی. بەڵێ ئینە تاوی گەورەتر بەکارش باری پەنش ماچا سەبەتە پێی هەنارچنیەی. پێی هەنارچنیەی. ئینە واچمێم شۆ وشک بوو چونکە ها قورس نییە کوچێ هاتن توڵەکەی تەڕێنی. بە تەڕی قورسە بەرە وەڵا. مای وشک بی سووک بوو. قاڵبێج گێرۆ تێک مەشۆ. بەڵێ. چێوێ عالە. ئینە ماچا دار ئەرخەوانە. بەڵێ. ئینە ئینەیچ هەر هەرمانەش وەشەنە ها ئینەیچ هەر هەر پی شکڵە دروست کریان بەڵام ئێڵ شکڵەکەش یانی چەنی ماچینێ دوێ جارێ تەنیان ئێڵ. دوێ جار شون یورە. بەڵێ بەڵێ. ئاسان واچمی توڵەکی ها نەرمەنێ وەش بلۆ بێ. فرەتەن زەریفتەر بەرم شۆ حکوموانەی کە نەرمە توڵەکەش نەرمەنە و باریکتەرەنێ. ئیتر پێی دەس وا ئۆسایە وەشا کە هەرمانەش پەرێتەوە. ئەی تو چێ تەر بە ئانە چەڵەمی ئانە قولاپۆ سەریشە. بەڵێ. ئانە ئانە هەر چەڵەمیش ماچە. چەڵەمینە بەڵێ. قاڵنگێج بێنی قاڵنگی ئانێ هەنارەکەش پەنەوە. دە ئیتر ئینە ئەسڵەن هەرمانە و لاو ئێمە وەختو وێش کە کەرەسە کەمتەر بیەن پینەی کریان ئینە جیای سەتڵە و ئیسەی بەکارمێ. جیای مەسەڵەن بەرە چێوی هەنەی کە ئیساتی سەرەتایی ئینەی وەرو دەسینە بەکارمە یا پلاستیکی یعنی سە جیای ئانەیە ئاوەختە بەکار ئامان ئینە پێ ئانەی کریانی قاڵنگە کە کەسێ وەگەرەک شا هەنجیری چنو پیسە بەتێ یا هەناری چنو گیرنوش لەقەوە ئیتر ئینە هامکارا پێ ئا کەسەیە کە گەرەک شا چێوەکەی چنو گیرنوش لەقەوە و ئیتر ئی سەبەتە پا ئاسمانۆ مردو تا هەرمانە کیش کەرەوە. بەس قاڵنگیش وەش کەرێنێ جاران دویەرە مەتر درێژێ ئای. بەڵێ دەی تر ئەشۆم قاڵنگەکەی جبۆ جا تەمام کەرو یۆینی بە قاڵنگەکەی تۆ ئا لەقە کە درێژا دەسڵمەیاوە لاژماریشۆ نزیک ژوزیوە وەڵا ئەنە چێ تەرە ماماویر وەسا مومین هەر مەشغوڵی چڵکەرو دەمی زەمبیلەکەیۆ بەڵێ. هەڵبەت واتم بلمێ دوکان ڕەنگە دوکانیش تەنە باو گۆچانیش وەش کریا هەر هەرمانەوە دارتاشانە هەورامانە گۆچان وەشکردەی بەناوبانگە ها سەلەکە وەش شابیەر. گۆچانیش وەش کەری تو گجار دار گۆچانی ما من ئیساتی ئیسە زیاتر بازار و گۆچانی کەمە کەمە اینجا بە حکم و ئانەیچە من فەرمانەکیم کوچێ زیاتر نێو تەنها دەسنا هەرمانی وردی کەمتەر ورد کەمتەر بەڵێ بەس پێ ئەگە گەرەکەوە بۆ جار پێوێم وەشم کردنی بەڵێ. چێش بەکاربێ زیاتر پێی دار و گۆچانی؟ وەڵاهی تایلە فرە عالە. دار و تایلەی؟ بەڵێ بناوچ تایلە ئەدوی هەردوی یو جێی عالتەرێنی. کە ئیسفادە شا چەنە کریۆنێ. ئەی پێ قاڵنگەی؟ پێ قاڵنگەی دار و هەناری فرە ئالا. جرمە ئا دار و هەناری مەڕیایشۆ کەمترە ئینجا شی بۆوە زیاتر مەڕیایشۆ نییە هەر تەبیعی خودای پاسە وەش کردە نادارێ کە شی بۆوە جیای ئانەی مەڕیۆوەی. سە مەسەلەن ئی تووڵەی واز شەنە باری ئا پێسە درێژە بۆ ساڵێ دوێ ساڵێ ها. ئال قاڵنگێوە تەمام بەقوەت شەنە وەش بۆ گەر نشکەری. چیل بابێ روستاوەل من ئاوەختە وێشمەو بلوۆ وە تێنگیەوەل من ئاوەختە وێشمەو خاڵۆ خاڵۆ گیەوەل بلوۆ وە تێنگیەوەل تەبعەن بینەرانی بەڕێز ئەمە لە هەورامان پێ وترێت چنگڵە یان با بڵێین سەبەتە یان زەمبیلە هەر شتێک بەڵام لە توڵی ئەم ئەم توڵانە بوون وەسا مومین لەگەڵ مامۆستای من دوای ئەوەی کە لە دار هەنارەکان کردی ئەمە تەواو نەبوو چی لە دار هەنارەکان با بڵێن لێ کرێتەوە دوای مانوبوونێکی زۆر تەبعەن ئەمە بە شێوازێکی با بڵێین تۆزێک خێرا زۆر سەلیقەی ورد هێشتا بەکار نێنا ئەوەندە جوان دەرچووە خۆ گەر توڵەکان ناسکتر بن ئاسانتر بتانی گۆڕانکاریان تیا بکەی زۆر جوانە ئێستا وەسا مۆمین ئەمە ئامادەیە ترێ تێ بکەین بەڵێ ئەوە ئێستا تەواو بووە و هیچ مشکیلەیەکی نییە بەس ئەوە نەیماوە ئەبێت وشک بێت نا ئەبێت تا یەک هەفتە بخرێتە ئاو کە بەکاریێنی دوای بەکارهێنانەکەی بخرێتە ئاوەوە لەبەر ئەوە یەکسەر ڕاستەوخۆ وشک نەبێت تێک بچێت. ئا یەک دەقە یانی ئێستا ئەمە ئەبێ بیخەینە ناو ئاوەوە. ئەمە ئێستا ئەتوانی بەکاری بێنی ئەمڕۆ تا ئێوارە ئیشی پێ ئەکەی مشکیلەی نییە دوایی کە ئەتەوێ دایبنێت ئیسراحەت بکا ئەبێ لە ناو ئاوا ئیسراحەت بکا لەبەر لەبەر ئەوە بە تەبیعی خۆی وردە وردە وشک بێت لەبەر ئەوە تێک نەچێت کە تێ ئەگەر ڕاستەوخۆ وشک ببێ بە بەر خۆرەوە یا لەو شوێنی وشکیا ئەگەری ئەو وەختە ئەگەری تێکچوونی هەیە. بەس من دامنابوو ئەمە هین کوا کاک بەکر بۆمان پڕکا لە هەنجیر و ترێ وانی ئاوا بێ ئاوا بیبەینەوە ئاوا نابێ بەیانی بۆ ئەنێرمەوە. مەفروزە 6 کیلۆ ترێ و هەنجیری تێکا و جا بیبەینەوە. ئێستا ئامادەیە بەس هەنجیر بەس ترێکەی نوقسانە. کوا ترێکەمان بۆ بێنە کاک بەکر. دە دەستان خۆش بێ لەشتان ساغ بێ شتێکی جوان بوو بەڕاستی دڵنیام بینەرانیش چێژ لەم دیمەنانە وەرەگرن. یاخوا مانوو نەبن یانی ئەمە ئەمە شتێکی جوانە بەڕاستی مرۆڤ دڵی ئەکرێتەوە زۆر زۆر دۆستی ژینگەیە ئەمە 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 ئیتر هەم ڕەسەنایەتی ڕەحمەت لێ مامۆستا فۆلکلۆری هەمیش تۆ ئەم شەخەڵەی کە لێرە کەوتووە بەڕاستی یا تۆ بێنە پێش چاوی خۆت ئا ئەمەی لێ دروستەکە یا بێ بیسوتێنی ڕەحمەتی فڕێی بێ یان ئەم ئەم توڵانە ئەمەی لێ دروستەکرێ شتێکی جوان دەست خۆش بێ یاخوا ئەمە من نمونەیەکی بچکۆلانە یان بەڵێ یاخوا دەستان خۆش بێ لەشتان. سات و سایەگی جوانی سایە و کەمی نەبۆ مەرحەمەتێکێ هەر بەدەم نێبوو مەرحەمەتێکێ. دارەکان ئەبڕن باشە دوایی ئەمە وتمان لێرە کردمان بە تەختە. ئەکرێ بە تەختە بەڵێ. دوای ئەوەی کرێ بە تەختە ئەمە چی لێکەی بەم جیازە؟ ئەم جیازە ڕنەیەکە. یانی ڕێکیەکا سافیەکا. بەڵێ هەردوو دیوەکەی خواروخێچیەکەی نایەڵێ. ئینجا بە پێی ئەو قیاسەی بۆ نموونە یەکێک داوای مێزێکتان لێکا ئەڵێ بە ئەستووری مێزەکە بە دوو سانتیم بێ سێ سانتیم بێ پێنج سانتیم بێ ئیتر بە پێی تەڵەبی ئەو کەسە تەختەمان هەیە و هەردوو دیوەکە ڕناکەین و ئینجا ئامادەوێ بۆ سنعات ئیسە ئەمە پێنج سانتیم و لە مەرحەلەی چەنە پێنج سانتیم و دوو میلیمە دوو میلیمەکەی ڕنا ئەکەین و ئەمێنێتەوە پێنج سانتیمی سافی. یانی دوای بڕین ئەکرێ بە تەختە تەختەکەی لێرە بڵێن ئەو قیاسەی ئەتەوێ لێ وەرەگری بەڵێ ئەو قیاسە مەرحەلەی زیاتریش ئەچێتە بڵێن بەڵێ ئەمە ئەمە ڕنە ڕنە ئەکرێ بەمە دوای ئەوە ئیتر بۆ سنعاتەکە بەکارێ و دوای سمارتە و وارنیش و وردەکاری تری هەیە. دەی باشە دەی فەرموون فەرموون. مامۆستای من مانوو نەبی. سەرو چەمەکان خێر بێ یاخۆ کاک شوان. ئینێ مەرحەلەی چنەمین و هەرمانەکین مەسە پێ مێز دروست کردەی. ئینە مەرحەلە و کۆتایی. ئینە چێ شاکریش. مەرحەلە و کۆتایینە چن مادێ وە هەنێ تایی بە کار شاباری پێی هەرمانێ پێی هەرمانە و داری. بە عام. بە عام چن چن مادێ وە هەنێ یۆ چانیشا سیلەر و کیلەرە. ئەها. یۆ چانیشا وارنیشا ئینە وارنیشا. وەرانەی برێقەدار بوون و تەڕیش نەبوو. بەڵێ چن خاسیەتێ ژەنی یۆ چانیشا بەڵێ ڕەونەق مۆ بە دارەکەی خاسیەتێوە خاسیەتێوە تەر ئانەنێ پەی تەڕبیەی و تەڕەشوعی وا چێوا خاستەرە ینی مقاومەت زیاتر کەرە و ئیدارێ خاسیەتەوەتر ئانەنێ پەی حەشەراتی و کرم و چیوی. ئایا دارەکە گەڕم میکرۆب هین کرمی ورد بەڵێ بەڵێ پێ ئاچێوە بەڵێ پێ ئاچێوە ئالا. ئیتر ئینە مەرحەلە و کۆتایین ئێمە زیاتر وارنیش بەکارمان. دارتاشینێ بە عام کام هەرمانێشا فرە قورسەنە مێز دروس کردێ و چی و یان ئی وردە هەرمانێ؟ وەڵی مش ئەسڵەنێ هەرمانەکی هەرمانە و دەسینێ گر هەرمانێ وە دەسی قورسەنێ. قورسەنێ. ئەوینێ هەر جە کڵاشتنێ هەر جە شاڵ دروس کردەی هەر جە هەرمانە و دارتاشی ئینە گر هەرمانە و دەسینە هەر هەرمانێ هەرمانە و دەسی بۆ قورسەنێ. ئینەج گر هەر هەرمانێ وێ. بەڵێ ئانە هەرمانێ وێمانێ. ئی سەعاتە و ئی سنۆقە و ئی. بەڵێ گر هەرمانێ وێمانێ ئەرە وەڵا. گولانێ و. ئەی نیشاج این کردی یا هەر پێسەڵە سادەی؟ ئانە هەر ئەپاسنە بۆ بە ئینە زیاتر پەی سەوزە جەناوی و گۆشت جەناو ئی چێوە خانمێ بەکار ژمارە نا ئانە مادە ئی مادە مەبوو پێ واردێ بەکار بێ. مەبوو پێ واردێ بەڵێ. بەکار بێ. ئینە دمانێ وشک بۆ ئیتر تەمام یانی ئیتر ئینە مشتەری تاوە بێ بەرۆ. بەڵێ ئیتر ئینە دما و ئینە ئاخر مەرحەلەشە کە مێزەکی دروسە بیە. کۆتا مەرحەلە ئی دەرمانەشە مەیمێوەنە و ئیتر وشک بیۆتەوە. کێوا نەچێگە بە مێز و کورسی و ئی با گرت وێ تا وەشا کرد. بەڵێ گر هەرمانە وێمان هەرمانە ئینە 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 دۆڵەنە جاران دۆڵە تەوەنی نەبێ ئەی. تەوەنی نەبێ بەس داریش هەر هەن بەس دارەکە ئاسانتەرە واڕیەوەی تایی بەریش پیلا پۆلارێ بەس تەوەنەگی چێ قورسەنە ڕەنگە پێ گریای بەڵێ. بەس ئیسە زیاتر ئانە هەر پەی دیکۆری خەڵک بەکار ژمارە. واچمی مشو من بەو داوا یو چینەی کەر و جا پێم وەش کردی یان هەر وی تاوەش کردی ئەگەر ئەگەر هەرمانەما کەمە بۆ دەسما بەتاڵ بوو بما بڕێ وردەچێوێ وەش کەرمێ بەڵێ بەس ئیتر زیاتر 70% و هەرمانەکەما تەڵەبیاتە. سەی مێزەی پێ نمونە ئینە پەنج ئانە ئان دە کورسی ئینەش دوێ واچمێ پارچە مینە یەک تاقما یەک پارچە. ئینە یەک تاقما ئی مێزی تەبعەن دار نییە ئینە پان بۆ بۆیچ فرە کەمە. چێگا نییە ئەمە. ئا ئێمە ئینە دووە پارچە و یەرە پارچە وستەن ماوە دان ماوە یوی جۆین ما کردن پەی دروست کردو ئی مێزە. یعنی بەس ماشەڵا فرە ڕێک و سافە. بەڵێ هەستش پە نەمخ ئانەشا دوێ پارچی نەشایەری ئینەشا دار و وەزێ. بەس ئانە تفینە. ئانەشا تفینە بەڵێ. تفی کوچێ زەردتەرە نییە نێ؟ ڕەنگەکێشا جیانە بەڵێ وەزی وەزی مەیلە و قاوەییە نێ. قاوەییە قاوەیە. ئا مەیلە و قاوەییە نە بەس تفی کوچا لێ زەردەنێ. ئەی ئی وردە چێوێچە هەر ئیتر بەس ئینە یەک یەک چێوەش هەن ئی ئی دارێ ئی دارێ حتا کۆن بوو ڕەنگە جوانە بوو ئانەش هەن ئانە نیە واچی بە مرور و زەمەنی تێک مشۆ مەگەر وارانێ فرێ یان سەردایێ فرێ یان وەرەتاێ فرە بۆژ وەنێ کوچالێ ڕەنگە کێژ کۆنە بۆ تێکە بەسن دماو ماوێ تاوی وارنیش بەڵێ ئا تاوی شش مانگی پەنج شش مانگی جارێ وارنیش لەشکری تازە بۆ بچێ چە یەکەم وەڵا هەر نامی مادەکەینە مادەکەینە ئانە وارنیش بە هەورامی جانی وارنیش ها ئانە لاوێ ما ئامانێ وەتەرە ژەنێ بەڵێ. بەڵێ بینەران وەک ئەبینن تەواوی ئەو کەرستە و مێز و کورسی و بەشێک لەم پێویستیانەی ناو ماڵ و شوێنی جنین و بوخچەی خانمان و هەروەها بێتەوە ئەم کەرەستانەی تر لەو پارچە دارانەی کەوا لێرە هەن ئەیان هێنن وەساکان دروستیان ئەکەن لەسەر خواستی خۆیان لەسەر خواستی بڵێن ئەو کەسەی کە ئەیەوێ تاوان سەلیقەیەکی زۆری ئەوێ بەڕاستی و ئیشی وردەکاری زۆرە یعنی خۆشبەختانە گرنگیدان بە دارتاشی هێشتا لە هەورامان زۆر ئەبینێ زۆر خەڵک ئێستەش خواستی لەسەر ئەوەیە زۆربەی کەرەستەکانی حەتا گەر بۆ جوانکاریش بێ لە ماڵەوە دایاننێ زۆر جارە بینین هەندێک شتە کڕێ بە کاریش نایە بەڵام هەر بۆ جوانکاری خەڵک حەزەکا هەیبێ زۆر ئەیبینم من لە ماڵان بۆ نمونە تا ئاستی کەوچکیش بۆ نمونە لە ماڵەوە هەیە لە دار دروست کراوە مانە شتێکی ئەم ژینگە دۆست تەندروستیشە بۆ ئەم بابەتە. بەڵێ ئازیزان لە هەورامان لە بەیانیەکی زوو هاتین لای وەستا مومین و مامۆستا هێمن دوو گەنجی جوان دوو برا لە پاڵەوەی ئەمڕۆ هەوڵماندا وێستگەیەکی تر یاخود دەستڕەنگینیەکی تری ناوچەی هەورامان کە لێرە ئێستاش هەر گرنگی پێدرێ و ئەمێنێتەوە پیشانی ئەوەی ئازیز بدەین لەگەڵیان ڕۆژێک بووین و زۆر ماندوو بوون دەستیان خۆش بێ و زۆر چێژیشم لەوە بینیەوە مەقتەعی پێشووتریش وتم بەڕاستی زۆر پێویستمان بە برایەتی گەرموگڕە زۆر خۆشە چێژە بینم کاتێک دوو برا بینم ئەوە بۆ گەرموگڕی و بۆ خۆشی و تێکەڵیەوە مەسەلەن ئیشەکەن یاخوا لەشیان ساغ بێ لە هەر لەژێر ناوی ناونیشانی هەورامان ئەم وێزگە جوانەیان کردوێتەوە بۆ ئیشکردن بۆ خۆیان لە ناوچەی هەورامان. مامۆستایان وەستا مومین یاخوا دەستان خۆش بێ سوپاستان ئەکەم ئێمەش سوپاسی ئێوە ئەکەین دەستان خۆش بێ لەشتان ساغ بێ و سەرکەوتوو بن ئەمڕۆ مانوو بوون ئێوەش لەگەڵمانا دەست خۆشیتان لێ ئەکەین. خەڵکێکی زۆر بێ بۆلاتان بۆ ئیش و کارەکە گەرم و گوڕ وەڵا وەڵا ئێمە ئێمە لە خزمەت ئێمە لە خزمەت خەڵکاین. ها وانیە مامۆستا من تا خەڵک بێ هەر مەجالی تیایە. وەڵا ئیتر بە پێی توانا ئێمە هاوکاری خەڵک ئەکەین و لە خزمەت خەڵکا ئەبین. ئەمەش نەتیجەی ئەو مێزە بوو لە مەرحەلەکانتان بینی و کورسی و ئەو کەرەستانەی تر کە باسمان کرد زۆر کەرەستەی تر هەیە باسیان لەوە کرد بە پێی خواستی خەڵک بێ هەموو شتێک لێرە دروستەکەی زۆر گرنگی بەکاری دەستڕەنگینی و دارتاشیە درێ. دووبارە سپاسی وەستا مۆمین و مامۆستا هێمن ئەکەین دوو برای جوان دوو گەنجی جوانی ناوچەی هەورامان کە دارتاشی هەورامانیان هەیە و گرنگی بە ڕەسەنایەتی و ئەو دەستڕەنگینیە دێرینەی هەورامان ئەدەن لێرەیە لەگەڵ ئەوان کۆتایی بە پرۆگرامی ئەمجارەی بەرنامەی هەوار و هەورامانی دێنین. من ئەقڵ و فام و خاڵۆ خاڵۆ گیان نەمێنن وێری.